ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلوات الله وسلامه عليه وعلى آله وصحبه ومن دعا بدعوته واهتدى بهديه إلى يوم الدين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. خۆشحاڵین لە وانەی 11 لە وانەکانی تەزکیەی نەفس بە خزمەتتان بگەمەوە بە مەبەستی ڕەزامەندی خوای گەورە و هیوادارم جەنابیشتان ڕێ سوودی لێ وەربگرن ان شاء اللە. لە وانەی ڕابردوو باسمان کرد کە ئەو هۆکارانەی دەبنە مایەی ڕەقبوونی دڵ دوو هۆکارمان باس کرد، یەکیان زۆر خواردن، ئەوەی دیکەیان زۆر نوستن. ئێستا ان شاء اللە لەو وانەی ئەوڕۆ بە ئیزنی خوای ئەوەی کەمە لە هۆکارەکان باسی دەکەین ئەگەر بە کورتیش بی. خاڵی سێیەم لە هۆکار و ئەسبابەکانی دڵ ڕەق بوون کثرة الکلام، زۆر قسە کردن. کە دەڵێین زۆر قسە کردن مەبەست لێرەدا زۆر قسە کردن فیما لا یعنی، واتە قسە کردن لە شتێکەوە عیلاقەی بە وی نەبی. تەبعەن ئەوە هیچ قسە کردن لە حەرام و لە مەسائیلی غەیبەت و ئەو ئافاتانەی لیسان کە وەکو مەعلومە ئەوە هەر هیچ، بەڵام ئەوەی کە لێرەدا زیاتر تەرکیز لەسەر دەکەین زۆر قسە کردن لە شتێک کەوا عیلاقەی بە وی نەبی و یاخود بابەتێک پێویستە بە 10 وشە باسی بکەی ئەتوو بیکەیە 11. حەقەتەن ئەوە یەک لە ئەسبابەکان لە بۆی کەوا ئینسان تووشی دڵڕەق بوون بێ. لەو حەدیسێکەوە لە موەتەی ئیمام مالک هاتیە و هەروە لە موسنەدی ئیمام ئەحمەد ڕەحمەتی خوایان لێ بی، ئیمام ئەلبانیش تەسحیحی دەکا کە عەلی کوڕی حوسێن دەگێڕتەوە خوای لێ ڕازی بیتن. ئەوجا لە هەندێک ڕواتە دەفەرموون لە ئیمامی عەلی دەگێڕتەوە، هەندێکش مباشر لەوی دەگێڕنەوە، دەفەرموون پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی من حسن اسلام المرء ترکه ما لا یعنیه، بەڕاستی لە ڕێکوپێکی و جوانی ئیسلامەتی هەر یەکێک لەنگۆ لەوەیدایە ترکه ما لا یعنیه، وازلێهینان لە شتێک کەوا پەیوەندی بەوی نەبی، وازلێهینان لە شتێک کەوا پەیوەندی بەوی نەبی، کەواتە قسەنەکردن لە شتێک کەوا هیچ عیلاقەی بەوی نەبی. بشری کوڕی حارث ڕەحمەتی خوای لێبی دەفەرمی خصلتان تقیسان القلب، دوو شت هەیە، دوو خەسڵەت و دوو سیفەت هەیە، ئەوانە دەتوانی دڵی هەر کەسێکی پێ قیاس بکەی بزانی داخۆ چ دڵێکی هەیە، کثرة الکلام و کثرة الاکل، زۆر خواردن زۆر قسە کردن. ئیمامی عومەر خوای لێ ڕازی بی دەربارەی زۆر قسە کردن دەفەرمی، من کثر کلامه کثر سقطه، هەر کەسێک زۆر قسە بکا ئیتر معەڕەزە لەوەی زۆر تێبکەوی لە قسان، ومن کثر سقطه قل حیاؤه، هەر کەسێکیش زۆر تێبکەوی لە قسان ئیتر حەیا و شەرمیشی کەم دەبی، وە هەر کەسێکیش، ومن قل حیاؤه، حەیا و شەرمی کەم بوو ئەوە قل ورعه، ئەوە وەرەعیشی کەم دەبی. وەرەع واتە خۆپاراستن، خۆپاراستن لە حەرام و هەتاوەکو هەندێک لە زانا تەعریفی وەرەع دەکەن بەوەی خۆپاراستن لە شوبوهات تاوەکو نەکەوێ ناو حەرام، ئیتر ئەو کەسە خۆپارێزی کەم دەبی. ومن قل ورعه مات قلبه، هەر کەسێکیش وەرەعی کەم بی بە تەئکید ئەوە بەرەو دڵ مردن دەچێتن، خوا پەنامان بدا. عەتای کوڕ ڕەباحیش دەفەرمی وەکو تەعریفێک لە بفضول الکلام چیە؟ قسەی زیاد چیە؟ دەفەرمووی ان من کان قبلکم یعدون فضول الکلام، کەواتە ئەوانەی پێشینگۆ مەبەستی لە خیر القرون دێ لە جیلی سەحابە و ئەوانی دیکە خوایان لێ ڕازی بیتن، ئەوان بەو شێوەی فضول الکلام تێدەگەیشتن ما عدا کتاب اللە، غەیری کتابی خوای گەورە کە لە زمنی وەش سوننەتی پێغەمبەر و فەرموودەکانی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، ئەوجا وامر بمعروف او نهی عن المنکر، وە هەروەها فەرمان کردن بە چاکە و ڕێگە گرتن لە خراپە، او ان تنطق فی معیشتک التی لا بد لک منها، وە هەروەها لە کاروباری دونیاشت هەندە قسە هەیە دەبی هەر بیکەی تاوەکو کاروباری ژیانی دونیات بەڕێوە بچیتن، غەیری ئەوە. ئەوەی کەوا باسی کرد غەیری ئەوە فضول الکلامە. غەیری کتابی خوا و فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم، فەرمانکردن بە چاکە و ڕێگەگرتن لە خراپە و ئەو شتانەی کە زەرورەتە لە بۆ پێداویستی ژیانت ئەویش لە قەدەر پێویست، وەکو وتمان ئەو ئیشەت کە بە دە کەلیمە پێویست دەکا یازدەمینی فضولە، زیادە، غەیری ئەوە فضول الکلامە. ئەوجا وەکو هەر لە درێژەی قسەکانی دەفەرمیتن، اتذکرون ان علیکم ان علیکم حافظین کراما کاتبین عن الیمین وعن الشمال قعید. لە بیرتانە؟ کەواتە بەڕاستی ئەوە مقیاسێکی زۆر مهمە لە بۆی کەوا ئینسان ئاگاداری زمانی بی و ئاگاداری کردەوەکانی بی بە گشتی، ئایا لە بیرتانە کەوا ئەو مەلایکەتە بەڕێزانەی کەوا خوای گەورە سبحانە وتعالی داینایە تایبەت بەوەی کە کە مراقەبەی ئیش و کاری ئەو ئینسانە بکەن و بە تایبەتی ما یلفظ من قول الا لدیه رقیب عتید هەر لەفزێک بەسەر زمانیدا دێ ئیلا ئەو مەلایکەتانە ئامادەنە بە شێوەیەک کەوا دانیشتینە بۆ ئەو ئیشە هیچ ئیشی دیکەیان نیە تەنها موراقەبەی ئەو ئینسانە دەکەن تاوەکو ئەو تەقریرەی کەوا پێیان ڕاسپێردرا بینوسن بینوسن و تۆماری بکەن لەسەر ئەو بەندەیە خوا پەنامان بدا ئیتر وەکو دەڵێتن اما یستحی احدکم لو نشرت صحیفته صدر نهاره وليس فیها شیء من امر آخرته. کەواتە هەر یەک لەنگۆ شەرم ناکا ئەگەر بێت و ئەو سەحیفەی کە لەسەری دەنوسرێ ئێواران کە هەموو ئەو قسانەی کە کردیتی لە سبەینێوە هەتا ئێوارێ ئایا یەک لەنگۆ شەرم ناکاتن کەوا ئەو سەحیفەی لەسەری نوسرایە هیچ شتێکی تێدا نەبی لە ئوموری ئاخیرەت هەر هەمووی باسی دونیا بی؟ حەسەنی بەسری ڕەحمەتی خوای لێ بی کاتێک کەوا باس لە ئیماندار و مونافیق دەکا فەرقێکیان لە نێوان دەکا دەفەرمی جیاوازی نێوان ئیماندار و مونافیق ئەوەیە کەسی ئیماندار دەفەرمی لسانه وراء لسانه وراء قلبه زمانەکەی لە دوای دڵەکەیتی ئەگەر بیەوێ شتێک بڵێ یەکسەر بە دڵ بیری لێ دەکاتەوە ئەگەر چاک بوو ئەوجا بەسەر زمانیدا دێ، بەڵام ئی مونافقان بە پێچەوانەوە، لسانه قبل قلبه، لسانەکەی و زمانەکەی لە پێشی دڵەکەیتی، لە پێشی دڵەکەیتی، واتە بەبێ ئەوەی بیری لێ بکاتەوە یەکسەر ئەوەی کەوا بە خەیاڵیدا دێ یەکسەر دەیڵێ، بەو شێوەی حیسابی لۆ ناکا. جا لێ وەکو عەبدوڵای کوڕی موبارەک وەکو شعرێک کاتێک کەوا باس لەوە دەکاتن، وإذا ما هممت بالنطق فی الباطل وإذا هممت. وإذا ما هممت بالنطق فی الباطل فاجعل مکانه تسبیحا ئەگەر ویستت قسەیەک بکەی بە باتل لە جیاتی ئەوەی ئەو قسەیە بکەی بە باتل و بە ناحەق و بە قسەی زیاد فاجعل مکانه تسبیحا لە جیاتی ئەوەی تەسبیحاتەکی خوای گەورە بکە یەعنی وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمیتن ئاخر ئەمە دەتوانی بە کەمترین جوهد بە کەمترین کەلیمات شتی زۆر زۆر مهیم بەدەست بین لە باشت پان و بەرین من قال لا حول ولا قوة الا باللە غرست له نخلە فی الجنە بەس بەوەندەی بە ئیمانەوە بە یەقینەوە بڵێ لا حول ولا قوة الا باللە دارێکی خورمات لەبۆ دەچیندرێ لە بەهەشت. کەواتە لە جیاتی ئەوەی کەوا قسەیەک بکەی کە دەزانی قسەکە بێ ئیسفادەیە تەسبیحاتەک بکە، فاغتنام السکوت افضل من خوض وان کنت فی الحدیث فصیحا، کەواتە لەو حاڵەتەی ئەگەر ئەتوو زۆر قسەزانیش بووی زۆر چاکترە ئەو سکوت و بێدەنگیەت بە غەنیمە وەربگرە لەوەی کەوا قسەیەکی زیاد بکەی ئەگەر لە قسەکانیش ئەتوو قسەزان بووی. لۆیە بەڕاستی من حسن اسلام المرء ترکه ما لا یعنی من کان یومن باللە والیوم الاخر فلیقل خیرا او لیصمت هەر کەسێک ئیمانی بە خوا و بە ڕۆژی قیامەت هەیە با قسەی خێر بڵێ ئەگەر نا با بێدەنگ بی با بێدەنگ بی وەکو زانایان دەفەرموون ئەوجا ئەگەر بێت و قسەکردن لە زیو بی بێدەنگی لە زێڕە. بێدەنگی لە زێڕە بەڕاستی زۆر زۆر مهیمە باش دافع چیە کەوا ئینسان زۆر قسە بکا زانایان دەفەرموون وەکو لە فیض القدیر ئیمام مەناوی دەڵێتن دەڵێ کثرة الکلام تتولد من امرین لە دوو شتە سێیەمی نیە اما طلب رئاسە یان ئەوەتا کابرا داوای گەورەیی و سەرکردایەتی لەناو خەڵکی دەکا، دەیەوێ مەکانەتێکی هەبی، وئیما قلە العلم بما یجب علیه فی الکلام، یان ئەوەتا بێ ئاگایە، جاهیلە بەوەی کەوا ئەو قسانە چەند بە گران لەسەر ڕادەوەستی لە عاقیبەت. ئەو دوو شتەیە. یان ئەوەتا کەسێکە دەیەوێتن مەکانەتێک بۆ خۆی بەدەست بینی ئیتر، یتزین فی الکلام، قسەی وا دەکاتن وا دەڕازێنتەوە بە شێوەیەک کەوا خۆی وا نیشان دەدا بە شتانێک بە شێوەیەک خۆی وا نیشان داتن کەوا بە خۆی وا نییە لە خلالی قسەکان کەوا کەوا دەردەبڕی وە هەروەها خالی دووەم وەکو دەڵێتن کەسێک کەوا جاهیل بی عیلمی بۆی نەبی کەوا ئەو قسەی کەوا لەسەری دەکرێ. چەند بە گران لەسەر ڕادەوەست وەکو لە چەندین ئایەت و فەرموودە کەوا خوای گەورە سبحانە وتعالی و پێغەمبەرەکەی صلی اللە علیە وسلم کە تەئکیدیان لەسەر کردتەوە کافیە لەبۆی کەوا بزانین وەکو پێغەمبەر دەفەرمیتن جاری وایە یەک کەلیمەیە ئەو کەسە کەوا ما یتبین فیها و یاخود ئەسڵەن تەسەوڕ ناکا بگاتە ئەو جێگای کە ئەو ئەو دەیگاتێ ئەو کەلیمەیە بە یەک کەلیمە قسە لە ناو ئاگری جەهەنەم دەستە خوارێ والعیاذ باللە ابعد ما بین المشرق والمغرب خوا پەنامان بدا بەڵام ئایا ئەو کەسانەی کەوا دڵەکانیشیان زیندووە قسە دەکەن بە چاکە و بە خێر ئایا ئەوانیش پێویستە حساب لە بۆ قسەکانی خۆیان بکەن؟ بەڵێ ئەوانیش پێویستە حساب لە بۆ قسەکانی خۆیان بکەن هەتا بکرێ ئەو شتانەی کە وەکو باسمان کرد ئەوەندەی پێویستە قسەی زیاد نەکرێتن. ئەوجا وەکو لە ئیاسی کوڕی معاویە دەگێڕنەوە کەوا لێیان پرسیار کرد ئەتو لۆ زۆر قسە دەکەی باشە گۆتی قسەکانم بە بە خەیرە یاخود بە ناخ بە بە شەڕە وتیان وەڵاهی هەمووی خێرە ئەوجا ئەو دەفەرمی فالاکثار من الصواب امثل مادام سەوابە قسەکان موافقە لەگەڵ قورئان و سوننە زۆر قسە کردن لەو بابەتەی باشترە باشترە وەکو داوە و بانگەوازێک پێویستە زۆر بکرێتن. ئەوجا وەکو لەگەڵ ئەوەش تەماشا دەکەی خیر الخلق رسول اللە صلی اللە علیە وسلم کاتێک کەوا وەسفی قسەکانی پێغەمبەر دەکرێت صلی اللە علیە وسلم بەو شێوە سەحابەکان وەسفی دەکەن خوایان لێ ڕازی بی دەفەرمی من صفات کلام النبی صلی اللە علیه وسلم انه کان یحدث حدیثا لو عده العاد لاحصاه. کە قسەی دەکرد پێغەمبەر صلی اللە علیە وسلم بەو شێوەی قسەی دەکرد ئەگەر کەسێک بیویستبا قسەکانی کەلیماتەکانی بژمێری دەیتوانی بیژمێری دەلیل لەسەر ئەوەی کەوا کەم بوو کەلیماتەکانی چونکە ئەگەر زۆر بی ناژمێردرێ. خاڵێکی دیکە لەو خاڵانەی کەوا دەبنە هۆکار لە بۆ دڵڕەق بوون کثرة المخالطە زۆر تێکەڵاوی کردن دیارە مەبەستیش لێرە کثرة المخالطە لەوەی کەوا تێکەڵاوی کردن لەگەڵ کەسانێک کەوا دڵیان نەخۆشە و یاخود دڵیان مردیە لەبەرئەوەی موسیبەتەکە لەواندایە ئەگەرنا مخالطە و تێکەڵاوی کردن لەگەڵ ئەهلی خەیر لەگەڵ احیاء القلوب بەڕاستی ئەوە غەنیمەیە. بەڵام کە لێرەدا باس دەکە کثرة المخالطە لەگەڵ ئەو کەسانەی کەوا بەڕاستی نەخۆشن بەخۆیان، تێکەڵاوی کردن لەگەڵیان زەرەرە، لەبەرئەوەی ئەوەی ئەوان پێیانە مجرد دونیایە، بەهیچ شێوەیەک ئاخرەتت بەبیر نایننەوە، بەڵکو بانگت دەکەن لە بۆ جەهەنەم والعیاذ باللە دەرگای بەهەشتت لێ قەپات دەکەن. لێ بەڕاستی تێکەڵاوی کردن لەگەڵ ئەوانە دەبیتە مایەی ئەوەی کەوا ئەو دڵە ڕەق بیتن. ابن القیم ڕەحمەتی خوای لە وەکو لە مەداریس باس لەو قەزیەی دەکاتن دەفەرمی وکم جلبت خلطە الناس من نقمە ودفعت من نعمە چەند جا چەند ناز و نیعمەت هەیە لە نەتیجەی تێکەڵاو بوونت لەگەڵ خەڵکی لەگەڵ کەسانێک کەوا بەڕاستی وەکو کەسانێکی نەخۆش چەند ناز و نیعمەتی لەدەست دای. چەند ناز و نیعمەتی لەدەست دای، چەند موسیبەتی لەبۆ هینای، ئەجا وەکو میثالێک دێتەوە لە کۆتای قسەکەی دەڵێ باشە ئەو سەرەنجامە خراپەی کەوا ئەبو تالیب پێی گەیشت لەگەڵ ئەو هەموو خزمەتەی کەوا خزمەتی پێغەمبەری کرد صلی اللە علیە وسلم کە هەموو موسولمانان قەردارینە لە پێناوی ئەو خزمەت و دیفاعەی کە ئەو دەیکرد کە هەمووش قەدەری خوای گەورە بوو ئەوجا لەگەڵ ئەوەش ئەوەی کەوا مەسیر و چارەنووسەکەی بەو مەسیرە ڕەشە گەیاند. ئەوە بوو کەوا لە ئاخر لەحەزاتیش قەرینی سوء لە سەرکردەکانی قوڕەیش ئەبو جەهل و ئەوانەی کەوا وەکو ئەبو جەهل بوون لەسەر سەری بوون ئەوهەندەی پێغەمبەر صلی اللە علیە وسلم محاولەی لەگەڵ دەکرد بەوەی کەوا بەس کەلیمەی لا الە الا اللە تەلەفوز پێ بکا لەبەرئەوەی دەورەشی زۆر مشەڕفی هەبوو لە خزمەت کردنی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەس ئەو کەلیمەیە کەلیمە احاج لک به عند اللە ئەو کەلیمەیە تەلەفوز پێ بکە دەیکەمە حوجەیەک لەبۆ شەفاعەتت بۆ بکەم یا عەمما. دەفەرمی، ئەوانیش پێیان دەگۆ، اترغب عن ملە عبدالمطلب، دەتەوێ لە لە دینی عەبدولموتەلیبی بابت لابدەی؟ ئەخیر شت، ئەخیر کەلمە کە بەسەر زمانیدا هات ئەوە بوو، علی ملە عبدالمطلب، بەو شێوەی کەوا ئەو خاتیمە شەڕەی هەبوو، والعیاذ باللە. وە هەروا وەکو مەعلومە ئەو ئایەتانەی کە لە سوڕەتی الفرقان دەربارەی ئەو تاوانبارە دابەزی، عوقبەی کوڕی ئەبی موعیط، دیارە کە خوای گەورە ناوی ناینێتن بەڵام وەکو لە سەبەب نزولەکان باس دەکرێتن، ویوم یعض الظالم علی یدیه ویقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا دیارە با بڵێین ئەوەی وەکو لە سەر نزولەکان باس دەکرێ عوقبەی کوڕی ئەبی موعیت پیاو گەورەکانی قوڕەیشی دەعوەت کرد لە زمنیانە پێغەمبەریشی دەعوەت کرد صلی اللە علیە وسلم پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی نایەم نانەکەت بخۆم هەتا ئیمان نەینی. دەڵێ ئەویش پێی مهیم بوو هیچ گەورە پیاوێکی قوڕەیش لەو مەجلیسەی وی ئامادە نەبی، لەبە خاتری پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیمانی هینا و فعلەن پێغەمبەر صلی اللە علیە وسلم هات نانەکەی خوارد. پاشان کەوا ئومەییەی کوڕی خەلەف زانیەوە بەو خەبەرەی کە لەوێ مەوجود نەبوو، زۆر گلەی لە عوقبەی کرد، گۆتی نەدەبا ئەو شتەی بکەی. باشە عیلاج کوو لێی ڕازی دەبی؟ وتی بە شەرتێک لێت ڕازی دەبم، پەشیمان بیەوە لەو ئیمانەی کە هینایتت وە هەروها بچی بێ ڕێزی بەرامبەر بە پێغەمبەری بکەی صلی اللە علیە وسلم حاشا چ پێغەمبەر صلی اللە علیە وسلم تف لە پێغەمبەر بکەی صلی اللە علیە وسلم و پێ لەسەر سەری پێغەمبەر دابنێ صلی اللە علیە وسلم. ئەو موجریمەش لەعنەتی خوای لێدا لە بۆ ڕازی کردنی ئومەیەی کوڕی خەلەف ئەو شتانەی ئەنجام دا. ئیتر وەکو وتمان ئایەتەکە خوای گەورە باس دەکا ویوم یعض الظالم هەموو زالمێک وەکو موجاهید دەفەرمێ ڕەحمەتی خوای لێ بی هەموو زالمێک دەگریتەوە ئیتر العبرە بعموم اللفظ لا بخصوص السبب بەڕاستی زۆر کەس هەیە ئەوها بەواستەی قەرینی سوء بەواستەی قەرینی سوء برادەری خراپ ئەو مەسیر و چارەنووسەکەیت کە وەکو خوای گەورە دەفەرمێ لە قیامەتێ هەر دە پەنجەی دەگەزی لە حەژمەتان. یعض الظالم علی یدیه واتە هەر دە پەنجەی، ئینسان کە لە دونیا پەشیمان بتەوە یەک پەنجەی دەگەزی، بەڵام پەشیمان بوونەوەی ئاخیرەت ئەوهایە هەندە پەشیمانە هەر دە پەنجەی دەگەزی، ئەوجا دەڵێ خۆزگە وام نەکردا و خۆزگە لە لە خزمەت پێغەمبەر بام صلی اللە علیە وسلم، بەڵام داری خۆزگە بە تەئکید شین نابی و بە پێچەوانەوەش تەماشا دەکەی. ئەو سەگەی کەوا خوای گەورە سبحانە وتعالی لە سوڕەتی کەهف باسی دەکاتن ئەو شەڕەفەی پێ دەبەخشی کە هەتا ڕۆژی قیامەتێ باسی بکرێتن بەس لەبەر ئەوەی کەوا موساحەبە و هاوڕێیەتی یارانی ئەشکەوتی کرد خوای گەورە سبحانە وتعالی ئەو شەڕەفەی پێ دەبەخشی لە قورئانێک باسی دەکرێ هەتا ڕۆژی قیامەت وکلبهم باسط ذراعیه بالوصید. ئیتر بەڕاستی وەکو زانایان دەفەرموون، قل لی من تصاحب اقل لک من انت، پێم بڵێ ئەتوو برادەراتی کێ دەکەی با پێت بڵێم ئەتوو کێی؟ لەبەرئەوەی المرء علی دین خلیله، بەڕاستی هەر کەسێک لەسەر دین و خوو ڕەوشتی خۆشەویستەکەی خۆیتی، لەگەڵ کێ هاموشۆ و عیلاقاتت زۆر پتەوە و زۆر چاکە، بە تەئکید بزانە ئەتووش وەکو وی، لەبەرئەوەی وەکو زانایان کە باس لەو حەقەتەی دەکەن، دەفەرموون، وەکو مالیک کوڕی دینار دەفەرمیتن، دەفەرمی، لا یتفق اثنان فی عشرە الا وفی احدهما وصف من الاخر، هیچ دوو کەسێک متفق نین لە ژیانێک لەگەڵ یەکتری، ئەو شەریکاتە چیان پێکەوە هەیە، ژن و مێردی یەکترین، دوو هاوڕێی یەکترن، هیچ دوو کەسێک لەگەڵ یەکتری لە ژیانێک ناژین ئیلا بە یەکتر دەچن ئەو کەسانە، تەشابوهێکیان تێدایە. تەشابوهێکیان تێدایە. جا وەکو لە چەندین فەرموودەی دیکەش دەربارەی ئەو قەزیە لەو حەدیسەی کەوا ئیمام ترمذی ڕوایەتی کردیە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمیتن لا تصاحب الا مؤمنا ولا یأکل طعامک الا تقی مصاحبە و برادەراتی هیچ کەسێک مەکە مەگەر ئیماندار بی و هەروها هەوڵ بدە خواردنەکەی توش هیچ کەسێک نەیخوا مەگەر کەسێکی متەقی بی لەبەرئەوەی با خواردنەکەی تو نەبیتە یارمەتیدەر لەبۆ کەسێک کەوا توانای پێ پەیدا بکا لەبۆ مەعاسی والعیاذ باللە هەتا تەمەشاکە یانی خیر الخلق کەوا رسول اللە صلی اللە علیه وسلم کە هیچ کەسێک شەخسیەتی وەکو وی بەقوەت نیە ئەوجا خوای گەورە بەنسبەت بە یەکەم کەس بەنسبەت بە پێغەمبەر دەفەرمی صلی اللە علیە وسلم وەکو لە سورەتی الانعام دەفەرمی وإذا رأیت الذین یخوضون فی آیاتنا فأعرض عنهم حتی یخوضوا فی حدیث غیره وإما ینسینک الشیطان فلا تقعد بعد الذکری مع القوم الظالمین. کاتە خوای گەورە سبحانە وتعالی دەفەرمی ئەگەر دیتت یا رسول اللە کەسانێک دانیشتینە یخوضون فی آیاتنا واتە باس لە ئایەتەکان دەکەن بە شێوەیەک کەوا خەوضیان تێدا کردیە واتە بە باتیل باسی دەکەن ئەوجا گاڵتەی پێ دەکەن ویاخود بە ناحەق باسی دەکەن لەگەڵیان دامەنیشە یا رسول اللە باشە هیچ کەسێک لە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیمان و عەقیدەی پتەوتر بوو نیە لەبەرئەوەی اتقی الناس ئەوجا لەگەڵش خوای گەورە دەفەرموێ لەگەڵیان دامەنیشە حتی یخوضوا فی حدیث غیره مەگەر قسەکەیان بگۆڕێ لە قسەیەکی دیکە باس بکەن ئەوجا لەگەڵیان دابنیشە. کەواتە ئەگەر رسول اللە صلی اللە علیە وسلم نەهی لێ کرابی لەگەڵ کەسانێک دابنیشی کەوا یخوضون فی الباطل من باب اولی غەیری پێغەمبەر صلی اللە علیە وسلم جائز نیە بە هیچ شێوەیەک. جا وەکو زانایان دەفەرموون کاذب ثم کاذب من ادعی بەوەی کەوا ئەو کەسە زۆر درۆزنە حاشاش ڕووی جەنابتان ئیدعای ئەوە بکا کە وەڵا من زۆر موسەیترم فەسادی کەسانێکی موفسید تەئسیر لە من ناکا شتی وا نیە لەبەرئەوەی پێغەمبەر صلی اللە وسلم خوای گەورە نەهی لێ کردیە لە غەیری پێغەمبەر صلی اللە وسلم ئەولاترە بەوەی کەوا کەسێک موعەڕەزە کەوا گۆڕانکاری تێدا دروست بیتن جا وەکو زانایان دەفەرموون سەبەبی ئەوەی کەوا ئەو تێکەڵاویە لەبەرچی با بڵێین سەبەبی کە دەبیتە. نەخۆشی و دروستبوونی ڕەقی لە ناو دڵ و دەرووندا، دەفەرمی دوو شتە کە لە نەتیجەی تێکەڵاوی دروست دەبی. لەبەر چی یانە تو چاک دەزانی ئەو تێکەڵاویە کە لەگەڵ کەسانێکی خراپەکار، ئەوانە خراپەکارن لۆ تێکەڵاویان لەگەڵ دەکەی؟ دەفەرموون دوو سەبەبە، اما التشابه وەکو تازە باسمان کرد، او الغفلە، یان ئەوەتا تشابهە یاتە تۆ سیفەتەکت تێدایە کەوا بەوی دەچی لۆیە لەگەڵی دادەنیشی لۆیە پێت ئیعتیادی هاوڕێیەتی بکەی، یان ئەوەتا بێ ئاگای، واتە بێ ئاگای لەوەی کەوا عاقیبەتی تێکەڵاو بوون دەبیتە مایەی ئەوەی کەوا ئەو فەسادیەی فڵانە کەس هەیتی یاخود فڵانە مەجلیس هەیانە، فڵانە تاقم و جەماعەت هەیتیان، ئەو فەسادیە وەکو دەردێکە عەدوای هەیە، کوو نەخۆشی، نەخۆشی جەستەیی و لاشەیی عەدوای هەیە واتە دەپەڕی لە کەسێک و لۆ کەسێکی دیکە، ئەوە بە موستەڵەحی طبی تەبعەن بەڵام بە موستەڵەحی شەرعی لا عەدوا، ئیتر بەڵام مەسئەلەی فەسادی دڵ و دەروون، فەسادی سیفات بە تەئکید عەدوای هەیە و نەقل دەبێ بۆ کەسان کە لەگەڵیان دادەنیشن. لێ وەکو ئەبو ئەبو قودامە لە موختەسەر مینهاج القاصدین لەوێندەرێ باس دەکاتن دەڵێ، کەم جار هەیە کەسێک کەوا لەگەڵ کەسانێکی فاسق دابنیشی موددەیەک ئەگەرچی بە دڵیش ئەو فیسقەی ئەو گوناه و تاوانەی کە ئەو کەسە فاسقە دەیکا بە دڵیش پێی ناخۆش بی لەگەڵ ئەوەش لە پاش ئەوەی کەوا فەترەیەک لەگەڵ ئەو کەسە فاسقە دادەنیشی ئەگەر مونسیف بی لەگەڵە خۆی پاشان با موراجەعەکی خۆی بکاتەوە تەماشا دەکا لەناو دڵ و دەروونی خۆی ئینکاری لە بۆ ئەو مونکەر و ئەو فیسقەی ئەو کەسە دەیکاتن لە پێشی دانیشتنەکەی لەگەڵ دوای دانیشتنەکەی هەست دەکا فەرقی کردیە سبحان اللە لەبەر تەبعی ئینسان ئەوێ تەعاود لەگەڵ شتان دەکا کاتێ یەک لە ئاسار و شوێنەوارەکانی دانیشتن و موساحەبە کردنی کەسانێکی خراپەکار کەسانێکی دڵ نەخۆش ئەوەیە کەوا مەسئەلەی امر بالمعروف و نهی عن المنکر لە دڵ و دەروونت زەعیف دەبی لەبەر ئەوەی ئەتوو کە چەند سەعاتێک لەگەڵ کەسێک دانیشتی کەوا ساحێبی مونکەرەکە بە تەدریجی وای لێدێ ئەو مونکەرە دەبتە ئاسایی لەلات. ئەگەر نەبتە ئاساییش وەکو ئەبو قودامە باس دەکاتن هەست دەکەی لە پێشی دانیشتنەکەت لەگەڵ دوای دانیشتنەکەت وای لێهاتیە ئەو مەسئەلەیە فەرقی کردیە ناو دڵ و دەروونت یانی ئەو ئینکارەی کەوا پێشترێ زۆر بە توندی ئینکارت دەکرد ئێستا وای لێهاتیە کەمتر بوویتەوە ئینکارەکە لەبەر بە تەبیعەتی حاڵ تەعەودی دەگەڵ دەکەی. تەعەودی لەگەڵ دەکەی. لۆیە مەسەلەی ئەمر کردن بە چاکە و ڕێگە گرتن لە خراپە وەکو پێغەمبەر صلی اللە علیە و سلم لە چەندین فەرموودە باسی کردیە و لە پێشەویش لە چەندین ئایەت خوای گەورە باسی دەکاتن کە وەکو واجبێکی ئیمانداران ئیتر من رأی منکم منکرا فلیغیره بیده فان لم یستطع فبلسانه فان لم یستطع فبقلبه وذلک اضعف الایمان تەماشاکە مەراحیلەکان پێویستە بەدەست بیگۆڕی ئەگەر نا بە زمان ئەگەر نا بە دڵ. دەفەرمی، وذلک اضعف الایمان، بە دڵ ئەوە لاوازترینی ئیمانە، لاوازترینی ئیمانە، و لە ڕوایەتەش کە عەینی لە صحیح مسلم دا هاتیە کاتێک کەوا پێغەمبەر صلی اللە علیە وسلم باس لە کەسانێک دەکاتن کەوا شتانێک دەکەن موخالیفی فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوس دەفەرمی، فمن جاهدهم بیده فهو مؤمن ومن جاهدهم بلسانه فهو مؤمن ومن جاهدهم بقلبه فهو مؤمن وليس وراء ذلک حبة خردل من ایمان. سبحان اللە کات ئاگادار بە یانی ئەگەر ئاخر مەرحەلە وات لێ هات سفورەکت لەسەر جادەی دیت بە دڵ و دەروون ئینکارت نەکرد کە توانات نەبوو بە دەست یاخود بە زمان بیگۆڕی ئەگەر وات لێ هات پێت ئیعتیادی بوو سفوری ببینی بزانە ئەوە خێرت پێوە نەمایە وليس ذلک وليس وراء ذلک حبة خردل من ایمان هیچ شتێک لە ئیمان نەمایە چونکە ئەگەر نا بە دڵ دەبوایە پێت ناخۆش بی ئەوجا وقس علی ذلک یانی ئەوە یەک لە مونکەراتەکانە کەوا باسمان کرد و ئەوە یەک لە ئاسار شوێنەوارەکان ئاسارێکی دیکە یاخود نەتیجەیەکی کە لە نەتیجەی تێکەڵاوی کردن لەگەڵ کەسانێکی خراپەکار کە وەک گۆتمان دەبیتە مایەی دڵڕەق بوون ئەوەیە کە دەبیتە مایەی الرضا عن النفس کابرا کاتێک کەوا چاوێکی ساغە ئەگەر بچتە ناو کۆڕ و کۆمەڵێک هەموویان هۆرد و چاویان نابینایە خۆی زۆر پێ چاکە وانیە؟ کەسێک کەوا لەگەڵ کەسانێک هاموشۆ بکا و لەگەڵ ئەوان دابنیشی کە ئەوان هەموو دڵیان نەخۆش یاخود مردیە خۆی زۆر پێ خۆی زۆر پێ چاک دێتە پێش چاوی. لێ یانی تەمەشا بکە لە ناو خۆمان کاتێک کەوا باس لە خراپەکاری دەکرێ یانی خەڵکانێک هەیە یەکسەر چ شعورەکی هەیە کە بەسەر زمانی دادێ کورە کاکە ئەمە باشین باش. ئەها نابین خۆ چ فلانە کەسمان خۆ زینامان نەکردیە خۆ ئارەقمان نەخواردیە. ئێ کورە کاکە یانی بە تەنها خۆت مقارنە بکەی لەگەڵ ئارەخۆر و زیناکەران زۆر غەڵەتە وانیە؟ زۆر غەڵەتە یانی ئەو ڕەزامەندیە لە چ دروست دەبی لە نەتیجەی تێکەڵاو بوون لەگەڵ کەسانی خراپەکار نا بڕۆ خۆت مقارنە بکە بە خەڵکێک کەوا چاکەکارن ئەوجا تەمەشاکە چەند موقەسیری. ئەوجا تەماشاکە چەند موقەسیری. کەواتە بەڕاستی یەک لە ئاسار و شوێنەوارەکانی دیکەی تێکەڵاوی کردن لەگەڵ کەسانێکی خراپەکار ئەوەیە کەوا الرضا عن النفس دروست دەبی کە کەسێک ڕازی بوو لە خۆی ئیتر لێی پاڵ دەداتەوە و زۆر لە پێش ئەو خەڵکەیە. وەکو لە نەتیجەکی دیکەش لە نەتیجەکانی تێکەڵاوی کردن لەگەڵ کەسانێکی خراپەکار کە زانایان دەفەرموون ئەوەیە کەوا نفور الصالحین منک بعد ان ادنیت اهل السوء. کاتێک کەوا خەڵکێکی خراپەکار لە خۆت نزیک دەکەیەوە، بە تەبیعەتی حاڵ کەسی چاکەکار لێت دوور دەکەوتەوە. لێ وەکو سەعیدی کوڕی موسەیەب ڕەحمەتی خوای لێ بی کەوا مەشهورە بە سید التابعین دەفەرمی، نەوەک هەر نەوەک هەر لەگەڵ کەسانێکی خراپەکار تێکەڵاو مەبن، بەڵکو ئەسڵەن تەماشاشیان مەکەن، لا تنظروا الی الظلمە فتحبط اعمالکم الصالحە، سبحان اللە وەکو بڵێی زیادە عن اللزوم ئەوەی کردیە، دەی ئەسڵەن تەماشای کەسانێکی خراپەکار مەکەن، لەبەرئەوەی دەبیتە مایەی ئەوەی کردەوە چاکانتان بەتاڵ بیتەوە، لەبەرئەوەی ئەتوو کاتێک کە تەماشای کەسانێکی زاڵم و ستەمکارت کرد، لەو حاڵەتەی ئەتو خۆت زۆر پێ چاکە کار دێتە پێش چاوی کردەوەکانی خۆت بە گەورە دێتە پێش چاوی لەو ڕوانگەی لەوانەیە کردەوەکانت پێ بەتاڵ بیتەوە بل هؤلاء لا سلامە فی مخالطتهم هیچ سەلامەتیەک نیە لەوەی کەوا تێکەڵاویان بکەی وانما السلامە فی الانقطاع عنهم سەلامەتی ئیمانەکەت لەوەیدایە کەوا بەڕاستی دابڕێی لە زاڵمان و لە ستەمکاران. خاڵێکی دیکە لەو خاڵانەی کە. وەکو هۆکارن لە بۆ دڵ ڕەق بوون، خاڵی پێنجەم، نقض عهد اللە، ئەو عەهد و پەیمانەی کە لەگەڵ خوا بەستایتت ئەو عەهد و پەیمانە بشکێنی، هەموو ئیماندارێک عەهد و پەیمان لەگەڵ خوای گەورە بەستایە، بە حوکمی ئیمانەکەی عەهد و پەیمانی بەستایە بۆ کەوا سەمع و تاعەی لە بۆ فەرمانەکانی خوا و پێغەمبەری خوا هەبی. ئیتر علیە الصلوة والسلام خوای گەورە سبحانە وتعالی وەکو لە سورەتی المائدە دا دەفەرمی دەربارەی یەهود دەفەرمی، فبما نقضهم میثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسیە یحرفون الکلم عن مواضعه بە سەبەبی ئەوەی کەوا عەهد و پەیمانیان شکاند لعناهم خوای گەورە دەفەرموێ لەعنەتمان لێ کردن دوورمان خستن لە ڕەحمەتی خۆمان وجعلنا قلوبهم قاسیە وەکو عقوبەیەک لە بۆ عەهد و پەیمان شکاندن دڵەکانیانمان ڕەق کرد. ئیتر بەڕاستی ئەوە زۆر خەتەرە. ومنهم لە سوڕەت تەوبە، ومنهم من عاهد اللە لئن آتانا من فضله لنصدقن ولنکونن من الصالحین فلما آتاهم من فضله بخلوا به بخلوا به وتولوا وهم معرضون نەتیجەکەی چ بوو؟ فأعقبهم نفاقا في قلوبهم إلی یوم یلقونه بما أخلفوا اللە ما وعدوه وبما كانوا یکذبون کەواتە خوای گەورە باس لە کەسانێک دەکات کەوا عەهد و پەیمانیان دا ئەگەر خوای گەورە فەزڵی خۆی پێیان ببەخشی لە ماڵی دونیا ئەوا سەدەقە دەکەن و دەبنە پیاوچاک بەڵام کاتێک کەوا خوای گەورە پێیانی بەخشی بەخیل و بێ بەخیلیان پێ کرد ڕەزیلیان پێ کرد خوای گەورە سبحانە وتعالی دەفەرموێ ئەوجا وتولوا وهم معرضون پشتیان تێ کرد بە شێوەیەک کەوا ئامادە نەبوون بگەڕێنەوە نەتیجەکەی فاعقبهم نفاقا فی قلوبهم خوای گەورە لە نەتیجەدا وەکو عقوبەیان یا نیفاقی خستە ناو دڵ و دەروونیان لەبەرئەوەی ئەوان سیفەتێکی نیفاقیان لێ هاتە جێ خلافی وەعدی خۆیان بوون خلافی عەهد بوون لۆیە بەڕاستی خەتەریاتی سیفاتی نیفاق لەبەر وەکو مەعلومە نیفاق نیفاقی عەمەلی هەیە نیفاقی ئیعتیقادی خەتەریاتی نیفاقی عەمەلی لەوەیدایە کە ئەگەر بێتو بەردەوام بی لەسەر ئەو سیفەتە ئەو سیفەتانەی کەوا نیفاقی عەمەلیە خوا نەخواستە دەتگەینتە نیفاقی ئیعتیقادی لۆیە خوای گەورە عقوبەی کەسانێکی دا کەوا یەک لە سیفاتەکانی نیفاقی عەمەلیان لێ هاتە جێ بۆی کەوا فعاقبهم نفاقا فی قلوبهم خستە ناو دڵ و دەروونیان خوا پەنامان بدا تەبعەن ئەوجا بالمناسبەوە دەربارەی ثعلبەی زۆربەی تەفسیرەکان دەڵێت دابەزیە ثعلبەی کوڕی حاطبی ئەنساری بەڵام ئەسڵی ئەو ڕوایەتانە هەمووی باتیلە ثعلبەی کوڕی حاطبی ئەنساری زۆر لەوەی گەورەترە کەوا بەو شێوەی ئەو ڕوایەتە باتیلانەی لەسەر بێتەوە صەحابەکی پێغەمبەرە صلی اللە علیە وسلم خوای گەورە لێی ڕازی بیتن ئەو لەو کەسانە نەبوو بەڵکو ئەو ئایەتانە دەربارەی کەسانێکی مونافیق دابەزی خاڵی شەشەم. لە هۆکارەکانی ڕەق بوونی دڵ چیە؟ تعلیم العلم دون استعماله فێربوونی عیلم بەبێ ئەوەی بەکاری بینی. لە ذوالنونیان پرسی. ما اساس قسوە القلب للمرید، ئەساس و بیناغەی دڵ ڕەق بوون لە بۆ کەسێکی مورید کەوە با بڵێین ڕێگای ئاخیرەتی گرتیتە بەر، فقال ببحثه عن علوم رضی نفسه بتعلیمها دون استعمالها، بەوەی ڕەق بوونی دڵی بە لێکۆڵینەوەی لە علوم و لەو زانستە شەرعیانە بەوەی کەوا ڕازی بووە بەخۆی تەنها فێری ببی بەبێ ئەوەی بەکاری بینی. تەنها فێری ببی بەبێ ئەوەی بەکاری بینی، والوصول الی حقائقها، بەبێ ئەوەی کەوا هەوڵ بدا تەحقیقی بکاتن، حەققەتی ئەو عیلمە لەخۆی بینیتە جێ، کاتە ئەوە سەبەبی دڵ ڕەق بوونە، بەڕاستی علومی شەرعی کە پێویستە فێری بی، پێویستە فێری بی، فاعلم انه لا اله الا اللە واستغفر لذنبک، بەڵام ئەو عیلمە دەبیتە حجە علیک، ئەگەر بێت و بەکاری نەینی، ئەگەر بێت و هەوڵی نەدەی، هەوڵ نەدەی بیکەیە عەمەل، ان تعمل بمقتضاه، کەواتە لێرە وەکو زانایان کە باس لە عیلمی نافع دەکەن، دەفەرموون عیلمی نافع ئەو عیلمەیە کەوا عەمەلی صالحی لەدوادا دێ، ئەگەر نا ئەو عیلمە با علومی شەرعیش بی بە نیسبەتە تو نەبووە عیلمێکی نافع. لێ بەڕاستی دەبتە حوججە لەسەر نابتە حوججە لە بۆت. و لەو حەدیسەی کەوا ئیمامی تەبەرانی لە موعجەمی کەبیر ڕوایەتی کردیە و ئەلبانیش لە صحیحی جامع تەسحیحی دەکا، دەفەرمی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، مثل العالم الذی یعلم الناس الخیر وینسی نفسه، نموونەی ئەو عالم و زانایەی کەوا خەڵکی فێرە خێر دەکا بەڵام خۆی لە بیر دەکا، کمثل السراج یضیء للناس ویحرق نفسه. سبحان اللە وەکو چرایە لە بۆ خەڵکی ڕۆشن دەکاتەوە بەڵام خۆی دەسوتێنی خوا پەنامان بدا وە هەروا لەو حەدیسەش کەوا لە صحیح بوخاری دا هاتیە و زۆریش مەشهورە یجاء بالرجل یوم القیامە فیلقی فی النار کەسێک دەینن فڕیدەن ناو ئاگری جەهەنەم فتندلق اقتابه فی النار ڕیخەلۆکی دەردەچی هەمووی با بێن زجی دەتەقی ڕیخەلۆکی دەردەچی لەناو ئاگری جەهەنەم فیدور کما یدور الحمار برحاه برحاه ئەوجا لە دەور و بەری ڕیخەلۆکەکەی دەسوڕێتەوە هەروەکو حاشاش ڕووی جەنابتان وەکو گوێدرێژێک لە دەور و بەری باگوردان بسوڕێتەوە فیجتمع علیه اهل النار ئەوجا ئەهلی جەهەنەم هەمووی دێن لە دەور و بەری خڕ دەبنەوە. پێی دەڵێن، ئەی فولان ما شأنک الیس کنت تأمرنا بالمعروف وتنهانا عن المنکر، ئەدی ئەتو نەبووی فەرمانت بە چاکە دەکرد و ڕێگەت لە خراپە دەگرت؟ قال کنت آمرکم بالمعروف ولا آتی وانهاکم عن المنکر وآتی، بەڵێ ئەمن فەرمانم پێ دەکردن بە چاکە بەڵام بەخۆم نەمدەکرد، ڕێگەتانم لێ دەگرت لە خراپە بەڵام بەخۆم دەمکرد، خوا پەنامان بدە یاڕەبی. و زانایان بەو شێوەی نموونە لە بۆ کەسێک دێننەوە کەوا بەس علومی شەرعی خڕ کاتەوە بەبێ ئەوەی بەکاری بینی، دەڵێن وەکو داری گوژالکە هەرچەندە ئاوی زیاتری بدەی هەرچەندە ئاوی زیاتری بدەی زیاتر تاڵ دەبی خوا پەنامان بدە. کەسێک کە وەکو لە شوعەبی ئیمانی بەیهەقی باسی کردیە هاتە خزمەت ابن عباس خوای گەورە لە خۆی و لە بابی ڕازی بی فەرمووی دەمەوێ فەرمان بە چاکە بکەم و ڕێگە لە خراپە بگرم. ئیبن عەباس فەرمووی، سێ ئایەت هەیە ئەگەر ناترسێ لەو سێ ئایەتەی لێت بێتە جێ ئەوا فەرموو بیکە، سێ ئایەتەکەش، یەکەم، اتامرون الناس بالبر وتنسون انفسکم، فەرمان بە چاکە دەکەن بە خەڵکی خۆتان لەبیر دەکەن، دوو، لم تقولون ما لا تفعلون کبر عند اللە مقتا ان تقولوا ما لا تفعلون، خوای گەورە سبحانە وتعالی دەفەرموی لەبەرچی فەرمان بە فەرمان بە شتانێک دەکەن یاخود قسەیەک دەکەن بە خۆتان نایکەن لای خوای گەورە غەزەبێکی گەورە لە بۆ ئەو کەسەیە کەوا یقول ما لا یفعل وە هەروەها قەولی سێیەم کە قەولی شوعەیبە علیە الصلوە والسلام وما ارید ان اخالفکم الی ما انهاکم عنه کە بە قەومەکەی دەگۆ نامەوێ موخالەفەتان بکەم سەرپێچیتان بکەم لە شتێک کەوا بەمگۆ بڵێم مەیکەن بەخۆم بیکەم و ئەنجامی بدەن ئایا ئەو سێ ئایەتە لێی ناترسێ لەسەرت بێتە جێ؟ فەرمووی بەرێ وەڵا دەترسێم، واتە شەرت نیە هەموو شتەکان بە خۆم هینابتە جێ، ئەوجا فەرمووی فابدأ بنفسک بە خۆت دەست پێ بکە جارێ خۆت تەکمیل بکە ئەوجا وەرە مەیدانێ و ئەوجا فەرمان بە چاکە بکە و ڕێگە لە خراپە بگرە. خاڵێکی دیکە لەو خاڵانەی کەوا دەبیتە مایەی دڵ ڕەق بوون، کثرة الذنوب. زۆری گوناه و تاوان. لە حەدیسێکدا کەوا لە سلسلەی صحیحەدا هاتیە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی، الإثم حواز القلوب، الإثم حواز القلوب، حواز وەکو زانایان دەفەرموون یان لە حازەی هاتیە واتە بە مەعنای حاز یحوز یعنی یؤثر و یاخود یحوزها ویتملکها ویغلب علیها. کەواتە، حواز القلوب واتە گوناه. واتە بە مەعنای تەئسیر لە دڵ و دەروون دەکا وە یاخود ئەسڵەن غەلەبەی لەسەر دەکا کەوا زۆر بی بە هەردوو مەعنایان هاتیە هەردووکی هەر سەحیحە لەبەر وەکو لە حەدیسەکەی دیکەی پێغەمبەر صلی اللە علیە و سلم کە باس دەکا هەر گوناهێک دەکەی نوقتەکی ڕەش نوقتەکی ڕەش تەئسیر دەکا هەتا وای لێ دێ چاردەوری دەگری و غەلەبەی لەسەر دەکا خوا پەنامان بدا. لێ وەکو عەبدوڵای کوڕی مبارەک دەفەرموێ، رأیت الذنوب تمیت القلوب وقد یورث الذل ادمانها، گوناهەکانم دیت دەبیتە مایەی دڵ مردن، مردنی دڵ، وقد یورث الذل ادمانها، دەبیتە مایەی کەوا زەلیلی لەو کەسە دروست بیتن بە ئیدمان و بەردەوام بوون لەسەر گوناه، وترک الذنوب حیاة القلوب. وازهینان لە گوناه و تاوان ژیانی دڵەکانی تێدایە، وخیر لنفسک عصیانها، زۆر چاکترە لە بۆ عاقیبەتی خۆت عصیان و سەرپێچی نەفسەکەی خۆت بکەی. لە خاڵێکی دیکە هەر بە کورتی ئەو دوو سێ خاڵەی کە مایە، یەک لەو خاڵانەی دیکە کەوا خاڵی هەشتەمە لە بۆ دڵ ڕەق بوون، کثرة الضحک، زۆر پێکەنین. پێغەمبەر صلی اللە علیە و سلم لەو وەسیەتەی کەوا وەسیەتی ئەبو هورەیرە دەکا لە ڕێگای ئەویش وەسیەتی ئوممەت دەکا، لە حەدیسی صحیح دەکا و ئەلبانی تصحیح کردە دەفەرمی، ولا، کە ئیمام ئەحمەد طبعا ڕوایەتی کردە و ئەلبانیش تصحیح دەکا، ولا تکثروا الضحک فان کثرة الضحک تمیت القلب، زۆر پێ مەکەنە لەبەرئەوەی زۆر پێ کەنین دەبتە مایەی دڵ مردن، لە حەدیسێش کە عەینی لە وەسیەتی ئیمامی لە ئەبو وەسیەتی ئەبو هورەیرە دەفەرمی، وإیاک وکثرة الضحک، ئاگادار بە زۆر پێ نەکەنی لەبەرئەوەی فان کثرة الضحک فساد القلب. دەبیتە مای تێکچوونی دڵ. جا وەکو زانایان کە قسە لەو بابەتە دەکەن دەڵێن لەبەر ئەوەی زۆر پێکەنین دەبیتە مایەی ئەوەی کەوا بێ ئاگا بی لە ئاخیرەت لەبەر ئەوەی زۆر زەحمەتە کەسێک ئاخیرەتی لەبیر بی و پێکەنی وانیە لەو لەحەزاتانەی کە پێدەکەنی زۆر زەحمەتە ئاخیرەت لەبیر بی لۆیە بەڕاستی کثرة الضحک تمیت القلب وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ئیمامی بەناش ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمی لا تمزح فان الامە المجاهدە لا تعرف الا الجد بەڕاستی زۆر میزاح و زۆر فشە و گاڵتە مەکە لەبەرئەوەی ئوممەتی ئیسلام کە ئوممەتێکی موجاهیدەیە بمعنی بمعنی کلمە الجهاد ئوممەتێکە لا تعرف الا الجد هیچ شتێک نازانێت ئیلا جد نەبیتن وە هەروەها لە قسەیەک کە عەین ئیمام بەنا دەفەرمی لا تکثر الضحک فان القلب المتصل باللە ساکن وقور زۆر پێ مەکەنە لەبەرئەوەی ئەو دڵەی کەوا پەیوەستە بە خوای گەورە سبحانە وتعالی دڵێکی ئارامە دڵێکی ساکن و وقاری هەیە بەڕاستی زۆر پێکەنینیش لە وقاری ئەو دڵە دەینتە خوارێ ئەوجا ئەگەر لابد منه ئینسان میزاحیش بکا زانایان چەند حدودێکیان لێ دانا یەکەم ئەو میزاح و ئەو سوعبەتەی کە دەیکەی درۆی تێدا نەبی وەکو مەعلومە پێغەمبەر صلی اللە علیە و سلم سوعبەتی کردیە بەڵام بە هیچ شێوەیەک هەموو قسەکانی حەق بووە ئەوجا وەکو پێغەمبەر صلی اللە علیە و سلم لەو حەدیسەکەوە لە سونەن ئەبی داود هاتیە دەفەرمی ویل للذی یحدث فیکذب لیضحک به القوم ویل له ویل له واوەیلانە بۆ ئەو کەسەی کەوا قسە دەکاتن درۆی دەکات بەس بۆ خەڵکی پێی پێکەنن. بەس لەبۆ خەڵکی پێی پێکەنن پێی بڵێن سوعبەت چیە؟ پێیان سڵام دەفەرموون ویل له ویل له دوو جاران واوەیلا لەبۆی هەم لەبۆ ئەو درۆیەی کە دەیکا هەم لەبۆی کەوا خەڵکی دەیەوێتن بەو درۆیەوی تووشی پێکەنین بێ دووەم نابی بەهیچ شێوەیەک ئەو گاڵتەی ئەو میزاحەی کە دەیکەی لە قیمەتی کەسێک بینیە خوارێ. تەحقیری کەسێک بکەی، ئیستهزا بە کەسێک بکەی، گاڵتە بە کەسێک بکەی، لەبەرئەوەی پێغەمبەر صلی اللە علیە و سلم لەو حەدیسەی کەوا لە ئیمام لە صحیح مسلم دا هاتیە دەفەرمی، بحسب امرئ من الشر ان یحقر اخاه المسلم، هەر یەکەیەک ئەو هەندە شەڕەی کافیە بیفەوتێنی ئەگەر ئیحتیقاری تێدا بی، واتە یەک لە موسولمانان بە چاوێکی کەم تەماشا بکا یاخود گاڵتەی پێ بکاتن. خاڵی سێیەم، بە هیچ شێوەیەک ئەو گاڵتە و ئەو سوعبەتەی کە دەیکەی نەبیتە مایەی ترساندنی موسولمانێک، هەر وەکو لە ئەو حەدیسەکەوە ئەبو داود ڕوایەتی کردیە و ئەلبانیش تەسحیحی دەکاتن، دەفەرمی کۆمەڵێک لە سەحابە لە خزمەت پێغەمبەر بوون صلی اللە علیە و سلم لە سەفەرێکدا، دەفەرمی پیاوێک لەوان نوست، ئیتر یەک لەوانە چوو دیارە کندڕێک لە دەست یەکێکیان بوو، چوو ئەو کەسە کەوا نوستبوو کندڕەکە لە دەستی بوو، هەوڵی دا وەکو سوعبەتێک لە دەستی ڕابکێشی و ئیتر ئەویش بە خەبەر هات و ترسا، ڕادەپەڕی ئینسان لە خەوێ. ئیتر وا بوو پەیامبەر صلی اللە علیە وسلم فەرمووی، لا یحل لمسلم ان یروع مسلما، لە بۆ موسولمانەک نەهاتیە کەوا برایەکی خۆی بترسێنی ئەگەر بە گاڵتەش بیتن. هەتا لە حەدیسێکە دەفەرمیتن کەوا ئیمام ترمذی ڕوایەتی کردیە، لا یأخذ احدکم عصا اخیه لاعبا او جادا، فمن اخذ عصا اخیه فلیردها الیه، بە هیچ شێوەیەک بە گاڵتە و بە ڕاستی نابی دار عەساکەی ببەیت و لێی بشاریەوە تاوەکو مشەوەشی بکەی و بیترسێنی، هەر کەسێک شتی وا کرد با بیگەڕێنتەوە. وە لە خاڵی ئەخیریش لەوانەی کەوا دەبیتە مایەی دڵڕەق بوون، اکل الحرام. بەڕاستی خواردنی حەرام زۆر زۆر خەتەرە لۆیە تەماشا دەکەی لە قورئانی پیرۆز ئەکلی حەلال لەگەڵ عەمەلی ساڵح پێکەوە ڕەبت کرایە، یا ایها الرسل کلوا من الطیبات واعملوا صالحا. خوای گەورە تەوجیهی پێغەمبەران دەکا عەینی لە ئایەتێش کە تەوجیهی ئیماندارانیش دەکاتن بۆی کەوا خواردنی پاک بخۆن حەلال بخۆن کردەوەی چاک بکەن عیلاقەیان بە یەکتری هەیە لۆیە وەکو زانایان دەفەرموون خواردنی حەرام ئیلا فیعلی حەرامیشی لێ بەپاش دەکەوی خواردنی حەلالیش حەتمەن بەرەو حەلالت بەرەو کردەوە و تاعاتی چاکت دەباتن و کاتێک کەوا لە ئیمامی ئەحمەدیان پرسی ڕەحمەتی خوای لێ بی بم تلین القلوب دڵ بە چ نەرم دەبی؟ فەرمووی، بأکل الحلال، بە خواردنی حەلاڵ، و لە ئەقوالی دیکەش وەکو فضیلی کوڕی عیاض دەفەرمیتن، من انفق من الحرام فی طاعة اللە، هەر کەسێک لە پارەیەکی حەرام ببەخشی لە بۆ تاعەتی خوای گەورە، تەماشا کە چ نموونەش لێ دەینتەوە، کان کمن طهر الثوب کان کمن طهر الثوب النجس بالبول، وەکو ئەوەیە کەوا شمەکێکی پیس بووە دەیەوێ ئەو شمەکە پیسەی بە چ خاوێن بکاتەوە؟ بە میز. شتی وا دەبی؟ نابی زیاتر پیسی دەکاتن. کەواتە بەڕاستی خواردنی حەرام و وەکو ئەو حادیسەی ئیمامی ئەبوبەکریش مەشهوورە خوای لێ ڕازی بیتن، کە، الصدیق، خوای لێ ڕازی بی کاتێک کەوا پاروەنانیشی خوارد پاشان زانی ی ئەو غولامەی کە لەبۆی هینابوو پاشان زانی ئەو پاروەنانەی لە حەڕام بەدەست هینایە وابوو هەوڵی دا خۆی ڕشاندەوە زۆر بە زەحمەتیش ڕشاوە ئینجا پێیان گوت ئاخە ئەتوو وا بکەی ڕوحت لەگەڵ دەردەچی فەرمووی وەڵڵاهی ئەگەر بزانم ئەو پاروەنانە لە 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 لاشەی من دەرناچی مەگەر لەگەڵ ڕوحم بی وەڵڵاهی ڕوحیشم دەردەینم. لەبەرئەوەی دەزانی هۆکارێکە لەبەوەی کەوا بەڕاستی بەرەو خراپەی ئینسان بباتن، بەرەو موحەڕەمات بیباتن، خوا پەنامان بداتن. ئیتر ئەقوالی دیکەش لەسەر ئەو بابەتە زۆرە بەڵام لەبەر ئەوەی کاتەکە زۆر ڕۆی لە خوای گەورە دەپاڕێینەوە کەوا بمان پارێزیت لە هەموو هۆکارەکانی کەوا دەبیتە مایەی دڵڕەق بوون وە خوای گەورە وامان لێ بکات تەوفیقمان بکاتن لەبۆ ئەوەی کەوا هەموو هۆکارەکانی دڵ نەرم بوون، زیندی بوونی دڵ، نزیک بوونەوەی ئەو دڵە لە خوای گەورە سبحانە وتعالی، ئەنجامدانی کاری خێر و تاعات کە بیتە مایەی ڕەزامەندی خوای گەورە، خوای گەورە پێمان بەخشی. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للە رب العالمین.